زمان و ئەدەبیات پێناسەی هەموو نەتەوەیەکە و لاوێنێکی یەکجار گرنگ و هەستیارە لە مێژووی گەلاندا. هەر بۆیە نووسەران و شاعرانی هەر نەتەوەیەک کاریگەریەکی ڕاستەوخۆ و بەسوودیان لەسەر زمان و ئەدەب و فەرهەنگی نەتەوەکەیان داناوە. شیعریش وەکو بەشێکی گرنگ لە ئەدەبیات لەو ناوەدا بەردەوام لە زاوزێدا بووە و تەنانەت لە زۆر جێگادا دەقە شیعریەکان وەکو سەرچاوەیەکی مێژوویی لەنگەریان لەسەر گیراوە و بوونەتە بەشێکی دانەبراو لە هاتوونەهاتی گەلانی جیهاندا. نەتەوەی کوردیش لەو بوارەدا ساماونێکی یەکجار دەوڵەمەندی بۆ خۆی مسۆگەر کردووە و خاوەنی ئەدەبیات و زمانێکی پارا و زیندووە. ئەگەر مامۆستایان ئەدەب و وەفایی وەک یەکەم نوێنەری قوتابخانەی شیعری نالی لە موکریان بێنی ناژمار، ئەوە بە شوێن ئەواندا سەیف القوزاد دێتە گۆڕەپانەوە کە لەژێر کاریگەری بیری سیاسی سەردەمی مەشروتەخوازان و هەستی نەتەوایەتیدا بەردی بناغی شیعری بەرگریدا دەمەزرێنێ کە دواتر کۆمەڵە شاعرێک خولیای خۆی دەکا و بە شوێن خۆیدا ڕایان دەکێشێ و شاعرانێکی وەک هێمن، هەژاور، سەید کامیل ئیمامی، حەقیقی، نووری، خاڵەمین، ڕاوچی و هەتا دوایی لەوانن. ئەمڕۆتا درێژەی دەبێت تا سەردەمی بڵاوبوونەوەی تۆوی نوێخوازی لە شیعری فارسیدا و دواتر کاریگەریەتی لەسەر سوارە، فاوتەحی شێخولئیسلامی و هاوار و هەتا دواتر دەبێ کە لەو بەرەیەدا سوارە لە هەمویان زیاتر درەوشاوەتەوە. سوارەی خانیزادە تۆوی نوێخوازی لە شیعری کوردی ڕۆژهەڵاتی کوردستاندا چاند و بوو بە پێشەنگی ئەو ڕەوتە و کاریگەری ئەو لەسەر شیعری نوێی کوردی بوو بەهۆی گەشاونەوەی زێدەتری ئەدەبیاتی کوردی، هەروەها لاپەڕەیەکی زێڕێنیشی لە مێژووی ئەدەبی کورد هەڵدایەوە. خۆشەویستەکەم، ئێمە نوێنەری خەباتی ڕۆژهەڵاتی سووری ئاگرین، فێل نەبووین بەزین و دابەزین، ڕانەهاتۆ چاوی قارەمانی کورد بە شەونەمی گرین. خۆشەویستەکەم، لە پەنجەرەی نیوەتاکی بوومە لێڵەوە، چاوی من لە دیمەنی کچی بەیانیە، لە حەنجەرەی زەمانەوە گوێم لە زەمزەمەی زوڵاڵی خیزەوردەکانی کانیە. کاکسوارە کوڕی ئەحمەداغای خانیزادە لە ساڵی 1937 لە دەی تورجان لە ناوچەی بۆکان لەدایک بووە. پاش ساڵێک لە گوندی قەرەگوێز نیشتەجێ دەبن. سوارە خوێندنی سەرەتایی لە لای مامۆستای تایبەتی دەست پێ کردووە و پاشان لە بۆکان و تەورێز درێژەی بە خوێندنداوە و لە زانکۆی تاران بڕوانامەی لە بواری مافدا وەرگرتووە. سوارە بە منداڵی دووچاری نەخۆشی دەبێ و پاش 3 ساڵ لە جێگاداکەوتن ژیان لە ئامێز دەگرێتەوە. بەڵام ژان لە هەموو ساڵەکانی ژیانیدا لەگەڵی گەورە دەبێت. بەشی زۆری تەمەنی سوارە ململانێ دەبێت لەگەڵ نەخۆشیدا. ئەوەندەی کە لە نەخۆشیدا دەژیت ئەوەندەی لەشی ساغ و ئاسوودەیی بەخۆیەوە نەدیت. بەڵام سەرباوری ئەو ژیانە سەختەش هەردەم ورە بەرز و بەبیر و باوەڕ دەمێنێتەوە. ڕۆژی 20 مارسی 1964 زاینی حکوومەتی حەمەڕەزاشا شاڵاوی گرتن و زیندانیکردنی تێکۆشەران دەست پێ دەکات و نزیکەی 150 لابی ڕووناک بیر و تێکۆشەری کورد بە تۆمەتی چالاکی و کاری سیاسی دەگرێت و دەیان خاتە زیندانی قزلقەلعەوە. سوارەش بەرەو شاڵاوی ڕەشبگیریە دەکەوێت. ئەگەرچی ئەو بەلەش نەخۆش و لاواز دەبێت، بەڵام دلێرانە 6 مانگ لەوێ خۆی ڕادەگرێت و ئەشکەنجە و ئازار ورەی پێبەر نادات. تا سەرنجام هیچی لەسەر ساغ نابێتەوە و ئازاد دەکرێت. کاتێک لە زیندان دێتە دەر دەچێتەوە زانکۆ و خوێندنەکەی درێژە پێدەداتەوە. ساڵی 1968 خوێندنی زانکۆ تەواو دەکات و لە پاش ئەو سەردەمەدا شێعر و نووسراوەکانی کاکسوارە لە گۆڤارە بەناوبانگەکانی ئەو کاتی ئێران و کوردستاندا چاپ دەکرێن. ئەوجا لە بەشی کوردی ڕادیۆتاران دامەزراوە و بووەتە بەرپرسی بەرنامەی تاپۆ و بوومەلێڵ. لەو ڕێگایەوە بەشێک لە جوانترین شاکارەکانی ئەدەبیاتی کوردی بە دەنگێکی گەرم و شێوەیەکی وەستایانە بڵاو کردوێتەوە. ئەوەش لە کات و زمانێکدا کە چاپ و بڵاوکردنەوەی هەر شتێک بە زمانی کوردی زیندان و جەزرەبەی لە دوا بووە. شارها رهاري أو
كبر بدل دجي قزم قلم فرا لدرد كل شاركت كرمز ياسن ومناره مليئة من غواره أوي كدارتي لمزهري قناره جيان شواره قلم هريمي شعری شار بەشێکی گرنگی جیهانی سوارەی لەخۆ گرتووە و بە ناوەڕۆکێکی فەلسەفی و ڕۆمانسی باسی شار دەکات و هەر لە سەرەتای دەستپێکی شعرەکەوە هەستەکەی کە شاعر کەوتوەتە دۆخێکی دژواری دەرونی وەها کە بێزارە لە هەموو سیمایەکی شار و شارستانیەت. ئەوەش بەو مانایە نییە کە سوارە نەیتوانیوە لە شاردا بژیت و خۆی لەگەڵدا ڕێک بخات، بەڵکو سوارە بە شێوەیەکی زۆر ژیرانە و ڕوانگەیەکی ڕەخنەگرانە زەفەر دەباتە ئەو بابەتە نالەبار و دژە مرۆڤانەی کە جیهانی سەرمایەداری و مۆدێرنیتە و بە پیشەیی بوونی شار لەگەڵ خۆیدا هێناویەتی و لایەنی مرۆڤایەتی و خۆشەویستی و ئەوینی پێکاوە و برینداری کردووە. وەها کە شار پڕ بووە لە بینای بەرز و ژیانێکی ڕق و وشک بە مرۆڤ دەبەخشێت. بوونی ئەو هەموو ئەستوونی کارەبا و کارخانەیە لایەنە ساکار و سادەکانی مرۆڤ تووشی قەیران و سەراسیمە بوون دەکات. لەو سۆنگەیەوە دەگاتەوە ئاکامەی کە خۆشەویستی و ئەوین و جوانی لە ناو شاردا توێخی داوە و کەمڕەنگ بووتەوە. سوارە ئیلخانیزادە شاعرێکی نوێخواز و گەورە بوو. ئێمەش بە پێی پێویست ئاگاداری گەورەی و ڕەنجی ئەو لە بواری شعری کوردیدا نین. سوارە هاوکات لەگەڵ گۆرانی نەمردا دەستی دایە نوێگەری شعری کوردی و کۆمەڵێک ڕەخنەگر لایەن وایە ئەگەر مەرگ مەودای دابایە ڕەنگە لە گۆرانی تێپەڕاندبە. بەشێکی گرنگ لە شعرەکانی بە پێی پێویست قسە و لێکۆڵینەوەی لەسەر نەکراوە و خوێنەری کورد و کۆمەڵگای کورد بە گشتی سوارەیان بەباشی نەناسیوە. لە شەوەزەنگی بێدەنگیدا لە ڕۆژهەڵاتی کوردستان شعر و پەخشانەکانی کاک سوارە بە تایبەت لە ناو لاوەکاندا بیر و هزری نوێ و بەرەنگاربوونەوە دروست دەکا. کۆمەڵێک شعر وەکو خەوەبەردینە، شار، کچی بەیان و هەتا دوایی لە دیارترین شعر و پەخشانە بەناوبانگەکانن. شانۆنامەی سەیدەوان و لێکۆڵینەوەکانی لەمەڕ ئەدەبیاتی کوردی بە تایبەت ئەدەبیاتی زارەکی کوردی لەگەڵ شعرە فارسیەکانیدا هێز و توانای شاعر و نووسەر و ڕۆشنبیرێک دەنوێنن کە جێگای هەردەم سەوز دەمێنێ. بە دڵنیاییەوە شعری خەوەبەردینە یەکێک لەو دەگمەن شعرانەیە کە جێپەنجە و کاریگەری خۆی هەتا ئێستاش لەسەر شعری نوێی کوردی هەیە و ئەگەر دەسەڵاتێک و دەوڵەتێکی کوردی بە پشت ئەدەب و زمان و نەتەوەی کوردەوە بوایە دەبوو بە یەکێک لە شعرە شاکارەکانی مێژووی شعری جیهان. خەوەبەردینە مێژوویەکە لە جوانی، لە تێکۆشان، لە نەتەوەیەکی داگیرکراو کە لە خەبات و حەول بۆ ئازادی نەوەستاوە. هەروەها مێژوویەکی گەشاوە و ڕووناکە بۆ سەرەتای نوێخوازی لە شعر و ئەدەبی کوردیدا. خەوەبەردینە لە چەشنی گەروی کەوی دۆمی یەخسیری زیندانی داری، پڕی سەوزە بەستەی خرۆشانی باری،
تەرەی باوەشی تاسەباری بناری شەپۆلی لە گوێن خوێنی شەرمی کچانە لەسەر ڕوومەتی ماتی بووکی ڕەزاسووک بەتینی بتاوێنی ڕوانینی زاوا گەرمتر لە پڕشەنگی تاوی بەهاری وەکو نەرمە هەنگاوی لاوی بەرەو ژوان لە جێژوانی زیندوو بە گیانی کچی جوان وەکو گەرمەیاوی قەشەی دەستی تاراو لە بژوێنی دەریای بلورینی بەروێ بە خوڕخۆ بە دیواری چێوە ئەدا ئاو لەگەڵ گاشەبەردا سەرەسوێ سەرەسوێ. شعری سوارە تەنیا نوێنەری نەتەوەیەکی بریندار و بەشخوراوی وەکو کورد نییە، بەڵکو شعری ئەو شعری چەوساوەکان و خەڵکی زۆڵم لێکراوی هەموو نەتەوە بندەستەکانە. بە دڵنیاییەوە شعری سوارە تەنیا لە ناو جۆغرافیایەکی تایبەتدا قەتیس نەماوەتەوە، بەڵکو سنوورەکانی بەزاندووە و خوێنەری هەموو وڵاتێک دەتوانێت بەردەنگی بێت و خۆی تێدا ببینێتەوە. شعرەکانی سوارە چ لە فارسی و چ لە کوردیدا ڕیتمی جوڵانەوە و شۆڕشی تێدا بەدی دەکرێت. شعری بەرگری و بەرەنگار بوونەوەیە، بەشێک لە شعرەکانی تاوامی تاڵی زیندان و ئەشکەنجە دەدا. شعری ئەو ئاوێنەی جوانی و جوڵانەوەیە، زەفەر دەباتە هەموو کون و کلێنەکانی کۆمەلگا و تەزووی هەستانەوەیان بەلەشدا دەچرپێنێ. سوارە لە وەرجێڕانی شعری هەڵۆی پوشکیندا پێی سەلماندوین کە چه دەستێکی باڵای هەیە لە وەرجێڕان. ئەگەر لە وەرجێڕانەکەی خانلەری و هەژار جوانتر و باشتر نەبوو بێ، بە دڵنیاییەوە کەمتریش نەبووە و بگرە زۆر نووسەر و وەرجێر لایەن وایە وەرجێڕانەکەی سوارە گەلێک بە پێستر و شاعرانەتر بووە. شعری هەڵۆ شعری بەرزاییەکان و هەڵفڕین و ژیانی سەرڕێژ لە ئازادی و سربەستیە کە سوارە بڕوایەکی قوڵی پێی بووە. ئێستا بۆ وا ڕەبەن و داماوم، من هەڵۆ چاو لە دەمی قاڵاوم، ساکە و کارەوەها ساکارە، مەرگە میوانی گەدا و خونکارە، هەوری ئاسمان بێ خەڵاتم باشە، بالەشم خاکە پشێشن باشە، کوتیوا ژینی درێژ پێشکەشی خۆت، گۆشتی منداورەوە بوو هەر بەشی خۆت، ژینی کورت و بە هەڵۆی مردن، نەک پەناو بۆ قەلی ڕوڕەش بردن، لای هەڵۆی بەرزەفڕی بەرزەمژی، چۆن بژی شەرتە نەوەک چەندە بژی. ڕۆژی 12 ژانویەی 1976 زاینی لە کاتێکدا کە سوارە بەرەو ماڵ دەڕواتەوە لەلایەن هاوکارێکی خۆیەوە بەرماشێن دەدرێ، بەڵام ئەو پێی وا دەبێت کە ئازارێکی کەمی پێگەیشتووە و هیچی لێ نەهاتووە و بەو شێوەیە دەیبەنەوە ماڵی خۆی. وردە وردە ئازاری لەشی زیاد دەکات، پاش 2 ڕۆژ دەیبەنە خستەخانەی میساقیەی تاران. کاتێک دکتۆر لی دەکۆڵێتەوە دەڵێت تووشی زەردووی بووە، دواتریش گومانی نەخۆشی سەرەتانی لێ دەکەن. بۆیە بڕیار دەدەن کە نەشتەرگەری بۆ بکەن، بەڵام بەرگەی نەشتەرگەریەکە ناگرێت و ڕۆژی چوارشەممە 14 ژانویەی 1976 زاینی دڵە گەورە و شیعراویەکەی لە لێدان دەکەوێت. ڕۆژی دواتر کۆمەڵێک لە خزمان و دۆستان و ڕووناک بیرانی کوردیتاران تەرمەکەی بۆ بۆکان دەبنەوە و لە مەراسمێکی پڕڕێز و شکۆدا لە گۆڕستانی گومبەزی گوندی حەمامیان لەسەر بەرزاییەکی وەک ناڵشکێنە بە خاکی دەستپێرن. زیرەک و سوارە لەسەر 2 بەرزایی بۆکانەوە دەڕوانە یەک. سوارە ژین کورد بە تەمەندرێژی لە ناو فەرهەنگ و ئەدەبیاتدا دەمێنێتەوە، بە تایبەت ئەدەبیاتی گەلەکەی خۆیدا.